سڵاو کاک نەوزاد، لەسەر بابەتی وەرگرتنی گەرمی جوتیاران لە سایلۆکان بەشێکی گەرمەکە وەرگیراوە، ئەو کەسانەی کە بەشێکیان وەرگیراوە بەشەکەی تر دەبێت لە بازای ڕەش بیفرۆشنەوە خود چی لێ دەکەنەوە؟ ئێمە لەسەر داوای جەنابی سەرۆکی حکوومەت کاک مەسرور بارزانی لیژنەیەکی پێ باڵای پێکهێناوە لە دەستەی وەبەرهێنان، وەزارەتی بازرگانی، وەزارەتی کشتوکاڵ لەگەڵ هەردوو کۆمپانیای خۆشناو و قەیوان. پاش کۆتایی هاتنی پرۆسەی تەسویق، ئەو دوو کۆمپانیایە مولزەمن بەوەی هەرچی گەنمە لە کوردستان ماوە وەریگرن بە مەرجێ ئەو جوتیارە ناوی لە بنکە کشتوکاڵەکانا هەبێ، یانی ناوی هەبێت، گەنمەکەی هەندێکی ڕادەستی silo کان کردووە هەندێکی ماوە. ئەو بنکەی لە بنکەی کشتوکاڵێکەوە پشتگیریەک دەبا بۆ کۆمپانیاکە کە بەڵێ من جوتیارم ئەوەندە گەنمم هەبووە دەتوانم تەسلیمی کەم بۆ هەر تەنێکیان بۆ دەرەجە دوو 525 هەزارە بۆ دەرەجە یەکیش 550 هەزار دینارە ماوەی مانگێکیش بەردەوام لە پانزەی حەوتەوە تا پانزەی هەشت بەردەوام دەبێ وەرگرتن و بڕیاریشە کە دوای لە ماوەی دوو مانگیشا پارەی ئەو جوتیارە بدەن کە گەنمەکەی ڕادەستی ئەو دوو کۆمپانیا دەکات. لەسەر بابەتی فۆڕمی خۆراک ئەم پرۆسەیە تاوەکو کەی بەردەوام دەبێت؟ و ڕێژەی چەند تاوەکو ئێستا خەڵک فۆرمەکەی پڕکردۆتەوە؟ پرۆسەکە بەردەوامە، تا یەکی هەشت بە ڕەسمی ئێمە ئیعلانمان کردووە بەردەوام دەبێت، لە دوای یەکی هەشتیشەوە بەردەوام دەبێت، بەڵام بە شێوازێکی دی، قۆناغی دووەمی لەگەڵا دەست پێ دەکات، قۆناغی دووەم بریتییە لە گواستنەوە و زیادکردن و کەمکردن و دوای ئەوە ئەو پرۆسەیە ئەوانەی کە زیادکردنیان ئەوێ یان گواستنەوەیان دەوێت دەبێت بە پارە بۆ هەر عایلەی 10,000 دیناریان لێ وەردەگرن بۆ جێبەجێکردنی کارەکەیان، پرۆسەکە 74% زیاتریشی تەواو بووە. ئومێد دەکەین تا یەکی هەشت بگاتە 85% بۆ ئەوەی ئێمە بتوانین ئیتر دەست کەین بە جێبەجێکردنی ئەو پرۆسەیە. ڕێژەکە ناگاتە 100%؟ نابێت بگاتە 100% چونکو کەمەکە ئێستا ژمارەیەکی زۆر دووبارەیە ناوەکان، ژمارەیەکی زۆر لە خارجن، ژمارەیەکی زۆر لە مردوون، ژمارەیەکی زۆر ئەوانەن، یانی کەمەکات ئەو ڕێژەیە. ئەو کەسانەی کە لەو ماوەیەدا کارتی نیشتمانیان دەرنەهێناوە ئەوان بێبەش دەبن لە ئەو بەشە خۆراکەی کە مانگانە بۆیان دێت. ئەوەی لەناو فۆرمەکەدا و کارتی نیشتیمانی هەیە بەردەوام دەبێ، ئەوەی کە لەناو فۆرمەکەدا و کارتی نیشتیمانی نیە بە کارتی نیشتیمانی دەربێن و داخڵ بێ ئینشەڵا فریاکەوێ کە لەگەڵ حەجب نەکرێ، ئەگەر نەیکرد حەج بکرێ هەتا ئەو کاتەی کارتی نیشتیمانی، چون کارتی نیشتیمانی بۆتە بنەما بۆ دروستبوونی ئەو فۆرمە ئەلکترۆنیە، هەر کەس نەیبێ ناتوانێ خۆراک وەرگرێ.